کاکش اسوار اگر گویند دنگی من بیوید پرسیاری هم کرد که پیامیه و چیه با خوب شندران ڕاستەکەی پیامیە ئەوەیە کە وەکو بەڕێستان زانن چەند جارێکش دووبارەمان کردۆتەوە کە پێویستە خۆپیشاندانی سەرتاسەری لە هەرێمی کوردستان ئەنجام بدرێ، پێویستە هەموو لایەنەکان، هەموو خەڵک، هەموو هاوڵاتیان، هەموو چین و چێژەکان بێگوێدانە هیچ ترس و دڵراوکێک بڕژێنە سەر شەقامەکان و هیوادارین کە ئەم خۆپیشاندانەی ئەمڕۆ تەنها ئەمڕۆ نەبێت و بەیانی و دوو بەیانی و ڕۆژانی داهاتووش بەردەوام بێت تاکە چارەسەر بۆ ئەم دۆخەی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە ڕوخاندنی ئەم دەسەڵاتەیە، ڕوخاندنی ئەم حکومەتەیە کە تەقریبەن هەموو حیزبەکان تێیدا بەشدارن و دروستکردنی حکومەتێکی ترە، حکومەتێک کە بەدەم داواکارەکانی خەڵکەوە بچێت، حکومەتێک کە بزانێت ئازاری خەڵک چییە و بتوانێت گۆڕانکاری لە هەرێمی کوردستانە بکات. ئەوەی کە ئێستا لە هەرێمی کوردستان ڕوودەدات حەزکەم بۆ هەموو لایەکی ڕوون بکەمەوە ئەوەیە ئەم حکومەتەی هەرێم و ئەم حیزبانە و بەتایبەتی ئەم سەرکردایەتی یانی کە سەرکردایەتی قیادی حکومەتی هەرێمی کوردستانەکەن نە لە ڕووی نێودەوڵەتیەوە، نە لە ناو عێراقەوە، نە لە ناو خەڵکە شرعیەتیان نەماوە، پێگەیەکی ئەوتوان نەماوە. بۆیە پێویستە ئەم حکومەتە بگۆڕدێت و حکومەتێکی تر بێتە کایەوە کە بتوانە هەم لە ڕووی نێودەوڵەتیەوە، هەم لە ناو عێراقە، هەم لە ناو کوردستانە گۆڕانکاری لە ژیانی خەڵکە بکات. ئێوەکو جوڵانەوەی نەوەی نوێ ڕۆڵتان چی بووە لەم خۆپیشاندانەی کە ئەمڕۆ لە هەندێک لە شاوشەکان کراون لە هەندێک شوێن تاکو ئێستا بەردەوامە؟ من پێم وایە هەچ خۆپیشاندانێ بکرێت لە هەرجێکی کوردستان بێەوە خۆپیشاندانی خەڵکە، خۆپیشاندانی هەموو چین و چێژەکانە. بەڵام بێگومان ڕەنگە ئێمە لە چاو هەندێک لایەنی ترا ماوەیەکی زۆر وەکو بەڕێستان زان وەکو خەڵکی ئەزانێ سیمینارەکەین کۆڕەکەین لەگەڵ خەڵکاین ڕێخستنمان کردووە. ئێمە تەقریبەن مانە لەمەوە پێش بەڵێنی خۆپیشاندانمانە زۆر کەس بە ئێمەیان لەوە دەیاوندە یەوە خۆپیشاندانەکەتان کوا پێمانەوە سەماوە لە شار و شارچەکانە خەریکی لەگەڵ چین و چێژەکانە قسەمان کردووە، لەگەڵ یەک بەیەکی چین و چێژەکانە قسەمان کردووە، ئامادەکاری باشمان کردووە و ئینشاءاللە ئامادەکاری کاری تریژەکەی کەم خۆپیشاندان لە داهاتوودا بەردەوام بێ. بەڵام لە کۆتاییدا ئەمە خۆپیشاندانی حیزب نییە، خۆپیشاندانی لایەنێک نییە. گرنگ ئەوەیە خەڵک بە هەموو چین و چێژەکانەوە بڕژێتە سەر شەقام، داوای مافی خۆی بکە. ئەوە گرنگە کە هیچ کەس بەمڕۆ کفایەت نەکا، بەمڕۆ پیوانە بێ، ئەمڕۆ تەنها ئەم خۆپیشاندانە بەسە. گرنگە سبەی دوو سبەی سێ سبەی بەردەوام بن و بڕژێنەوە سەر شەقام و بەردەوامی بەم خۆپیشاندانە بدەن. باشە، تۆ چی دەکەی ئێستا لە دەرەوەی وڵات؟ بۆچی لە کوردستانی بۆچی لە ناو خۆپیشاندەران نیت؟ بله، ئێمە سێ ڕۆژ لەمەوە پێش ڕامان گەیاند کە دیدارێکمان هەبوو لە بەغداد لەگەڵ چەند کەسایەتیەکی سیاسیدا. ڕامان گەیاند کە بە گەشتێکی دیبلۆماسی هاتوونەتە دەرەوە و لێرە ئەمڕۆ کۆمەڵێک ئەندام پەرلەمانی بەریتانی دەبینین و پێم وایە ئەم بینینانە، ئەم دیدارانە زۆر زۆر زەرورە. تەمانەن بە شەرمەزاری و ئەمڕۆ لە دەرەوەی وڵات پەیامم هەیە بۆ هاوڵاتیان، قسە لەگەڵ هاوڵاتیانە کەم. بەڵام ئەوەی کە ئەمە هەموو لایە دڵنیا بکەمەوە دووشتە، یەکەم هاوڕەکانمان، هەموو برادرانی نەوەی نوێ، هەموو دۆستەکانمان، هەموو هاوڵاتیانی تر چین و چێژەکان لە ناو کوردستانە خەریکن بەردەوام لە هەوڵدان و تا ئەمڕۆ ئەم خۆپیشاندانە ئەنجام درا و ئینشاءاللە وەکو باسمان کرد لە ڕۆژانی داهاتووشدا بەردەوامە بێ. جگە لەوە ئێمەش لە دەرەوە خەریکن، چکە پێمان وایە حکومەتی هەرێم هیچ ڕژێمە لە دنیادا ناڕوخێ بە تاخی تەنیا ئەگەر تۆن ئامادەکاریەکی ناوخۆی و دەرەکی بۆ نەکەی. پێمان وایە ئەم ئامادەکاریانەی دەرەوە زۆر زۆر گرنگە. ئەبێ وا بکەین حکومەتی هەرێمی کوردستان ئەو پشتیوانیی کە هەی بووە نەیمێنێ، ئەو وڵاتانی کە ڕۆژگارە بۆ پشتیوانیە لە حکومەتی هەرێمی کوردستان کردووە سەرباری شێوازی حوکمڕانەکان، ئەبێ ئەو پشتیوانیە نەمێنێ. پێویستە لە ناو هەرێم و لە دەروی هەرێم وەکو چەند جارە باسمان کردووە بە دوو هێڵی تەریب کە هەوڵ بدەین بە دوو هێڵی هاوتەریب هەوڵ بدەین هەم لە ناو کوردستان هەم لە دەروی کوردستان بۆی بتوانین گۆڕانکاری ڕاستەقینە لە هەرێمی کوردستان بکەین و دەسەڵات لە هەرێمی کوردستان بگۆڕین و حکومەتێکی تازە بێتە کایە لە هەرێمی کوردستان. تۆ چەند جارێک سەردانی دەرەوەی وڵاتت کردووە بۆ ئەوروپا، بۆ ئەمریکا، یان ئێستا پشتگیری ئەم حکومەتی کە ئێستا لە هەرێمی کوردستان حوکمڕانە پشتگیری نێودەوڵەتی نەماوە؟ من پێم وایە جارە حەز ناکەم وای لێ بکەم کە بکرێتە ئازایەتی ئێمە یان تەئسیری ئێمە. بەڵام پێم وایە ئەم سەردانانە زۆر زۆر کاریگەری هەبووە بە تایبەتی لەو وڵاتانی کە پێشتر پشتیوانیەکی کوێرانیان کردووە بۆ حکومەتی هەرێم. بەڵێ ئیستا پێمان وایە کە حکومەتی هەرێم ئەو پشتیوانی جارانی نەماوە. ڕەنگە ئەگەرمانە دوومانەوە کەژم قسەم کردا خەڵک باوەڕی نەکردا، بەڵام ئیستا دەبینی کە کەسی کۆکو بارزانی لە پۆستەکەی لادەبرێت یا واز دەهێنێت یا دوور دەخرێتەوە. بۆیە دڵنیابن لابردنی یەکێتی پارتیش نزیکە. ئەوانیش بە هەمان شێوە تەنها خۆراگریمانێ لە ناو هەرێمی کوردستان. پێویستمان بۆیە کە هاوڵاتیان هەموویان پێکەوە بڕژێنە سەر شەقامەکان، هەوڵ بن و ئێمەش هەر ئەمڕۆ کۆتایی بە گەشتەکەمان دێنین و بەپەلە دەگەڕێنەوە کوردستان و ئینشاءاللە سبەینێ لە ناو خۆپیشاندەران نابین و لە ناو خەڵکی خۆماندا دەبین و هەوڵ دەدەین بە هەموو لایە پێکەوە ئەم گۆڕانکاریە گەورەی لە هەرێمی کوردستان بکەین. و من یەک تکام هەیە، یەک تکام هەموو هێز و لایەن کەسایەتیەکان هەیە. تکام وایە واز لە من و خۆخۆری بێنن، واز لەوە بێنن کە کێم خۆپیشاندانی کردو کێی لە پشتۆ کێی لە پشتۆ نییە. بە تایبەتی ئەو هێزانی کە جاران خۆیان بە ئۆپسیۆن نەزانی ئێستا کەوتونەتە
هەلە کەسە ماو ترسی ئەویان هەیە کەم خۆپشاندانە خەڵکی تر دروستی کردوێ گرنگ نییە کێ دروستی کردووە گرنگ نییە هیچ کەسێ لە پشتیۆ نیە هیچ کەسە پاڵەوان نییە گرنگەوەی ئەم خۆپشاندانە سەر بگرێ تکام وایە هەموویان حەساسەتی حیزبی خۆخۆری بەشبەشی کەتکەتبوون لە یاد بکەن هەوڵ بدەن هەموویان پێکەوە هەموو ئەو کەسە ئازانی هەموو ئەو هێزە ئازانی کە بە تەمای گۆڕانکارین ئەبێت پێکەوە بڕژێنە سەر شەقام گوێنەدەنە حەساسیت ئێمە چەند ساڵە بۆیە گۆڕانکاریمان پێناکە چونکە میلەتەکەمان بەشبەشە گرنگە لە ئێستادا لەم دەرفەتە کاتوتە پێشەوە واز لە حەساسیت بێن کێ دەیکابی کە ئێمە بۆ سینی ئاڵتون نەوەستاین و بە تەمای پارو دەستکەوتین کێ خەمی دەسەڵاتی سیسمێنە بە ئەو بڕۆ حکوومەتی تازە دروست کە بشێتە دەسەڵاتەوە کە خەمی دەسەڵاتیانە بەڵام میلەت بەشبەش نەکەن هاوڵاتیان بەشبەش نەکەن وانەکەن کە هاوڵاتیان سادکەنەوە گرنگەوەی ئەم خۆپشاندانە سەرتاسەری سەر بگرێت باشەواتە تۆ گەڕایتەوە کوردستان خۆ ئامادەی بچێت ناوخۆپشاندەرانەوە طبعا بێگومان ئەگەرەوەی کە شایەتی بۆ ئێمە بدازانێمە لە هەموو خۆپشاندانە خۆمان بچێتە سەر شەقام و خۆمان یەکەم کەس بووین داوامان کردووە و ئێستاش ئەگەر ئەم شتە زەرورە نەبووە کە من حەز ناکەم لێرە وڕاستی بکەم کە دڵنیام عیلاقاتی خارجی کارکردنە سەر دنیای دەرەوە زۆر زۆر گرنگە ئەوە دڵنیا بنە ئەهاتمە دەرەوە و ئەم گەشتشمان ناکرد بەڵام پێمان وایە چەند ساڵی ڕابردوو بۆیە گۆڕانکاری لەناو هەرێمی کوردستانە نەبووە چونکە بە تاقی تەنیا لەناو خۆی کوردستانە هەوڵمان ناو دنیای دەرەوەمان لەبیر کردووە بۆیە ئێمە وەکو نەوەی نوێ ئەمانوێت لەسەر دوو هێڵ کار بکەین هێڵی ناوخۆی کوردستان و هێڵی دەرەوەی کوردستان بەڵێ کاک شاسۆر هەندێک لە دەڵێن یاخود لە هەرێمی کوردستان خۆپشاندان کاریگەری کەوتۆی نییە و زۆر کەس بێئومێدە بەوەی کە ئەگەر خۆپشاندانیش بەردەوام بێت بۆ چەند مانگێکی هیچ کارگەریەکی نابێت ئێوە چی دەڵێن لەسەر ئەمە من تکام لە هەموو هاوڵاتیان هەیە بە تایبەتی ژنان و کچان کە تا ئێستا چێژی ئافرەتان چێژی ژنان و کچان فرامۆش کراوە داواکارم لە ژنان و کچان کە بڕژێنە سەر شەقام هاوشێوی پیاوەکان تکام وایە هەموویان بێنە سەر شەقام گوێمە دێنێ مناڵ و ئەگەر کارێکی ناوماڵشان هەیە لای کەسێک تر بەجێی بڵن کارەکان دابش بکەن پێویستە زۆر زۆر زەرورە ژن و کچ بێنە سەر شەقام گەنجان چێژێکی زۆر زۆر کاریگەرن تکام لە گەنجە ئازەکان هەیە بە کچ و کڕەوە بێنە سەر شەقامەکان ئەگەر هەموو خەڵک هەموو چین و چێژەکان خەڵکانی کاسبکار مامۆستان فەرمانبەران هەموو چین و چێژەکان بڕژێنە سەر شەقام ئەو کاتە دەیبینم بزانم خۆپشاندان سوودی هەیە یا سوودی نییە ئێستا هەرێمی کوردستان لەبەردەم خاڵێکی وەرچەرخانی گەورەدایە تکام وایە ئەمیش وەکو کاتی ڕەفراندۆم لێ نەکەن تکام وایە باوەڕمان پێ بکەن کە هەموو لایە پێکەوە هەوڵ بدات ئەم فرسەتە لەدەستمێنن کە سبەی سارد نەبێتەوە ئەوە سبەی ئێمەش لە ناوتاین سوێنێ هەموومان پێکەوە هەموو هاوڵاتیانی کوردستان بە هەموو چین و چێژەکان پێکەوە بۆ ئیشەڵا دڵنیا بن مفاجئی گەورە بەڕێوەیە و پلانی ترمان هەیە بۆ داهاتوو بەس گرنگە هەموویان سبێنێ هەموو هاوڵاتیان سبەی بڕژێن سەر شەقام ئەو کاتە دەبین بزان خۆپشاندان سوودی هەیە یا سوودی نییە بەڵێ سپاس دەکەین کاک شاسوار ئەگە شتێکت ناڵێ بە کورتی یەکشتم هەیە ببورێ یەکشتم هەیە زۆر زۆر زەرورە تکام وایە خۆپشاندان زۆر زۆر گرنگە کە بە هێمنی بمێنێتەوە ڕەنە لایەنی سیاسی هەبێت دەوێت بە مەبەست ئەم خۆپشاندانە تێکدا بیە ئاژاو دروست بکات ئێمە پێویستمان بە خۆپشاندانێکی مەدەنیە پێویستمان بۆیە کە هاوڵاتیان بە هێمنی بە ژن و کچەوە بە کوڕ و پیاوەوە بە گەنجان و پیرانەوە بە هەموو چێژەکانەوە بێنە سەر شەقام بە هێمنی ئەمانوێت زۆرترین خەڵک لەم خۆپشاندانانە کۆبێتەوە بۆیە هەچ کارێکی تونند و تیژی زەرر لەمە ئەیا خەڵک دەترسێنێ و هێرشکردنە سەر مەقەر سوتاندنی ماڵی دەوڵەت سوتاندنی ماڵی خۆمانە بۆیە ئەبێت هەمومان تێکرا بە یەکدان هەموو خەڵک بڕژێنە سەر شەقامەکان و بە هێمنی وەکوتم پلانی ترمان هەیە لە داهاتوو ئینشەڵا ئاشکرایت بکەین کە بەنیازی چین بەڵێ سوپاس بۆ شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ سوپاس کە لەندەنەوە لە ڕێگەی سکای پۆ لەگەڵ ماوەی بەڕێز